بەردەوامی قەیرانەکان و ناکۆکی سیاسیەکان و دواکەوتنی موچەی فەرمانبەران و دانەمەزراندنی خوێندکاران و ژمارەیەکی زۆرش ئەو کەسانش لە کەرتی تایبەت کاریان دەکرد کارەکەیان لەدەستداوە بۆتە هۆکاری ئەوەی بێکاری و هەژاری لە کوردستان بە ڕێژەیەکی بەرچاو زیاد بکات. بە جۆرێک دوو هەندێ ساڵانی ڕابردوو کەم دەرامەتی و بێکاری وەک دیاردەیە دەردەکەون. هۆکاری گەنجەکان بێکاری گەنجەکان بۆ ئەو دەگەڕێتەوە یەکەم جار بەرپرسەکانیان لایەنەکانیان حیزبەکان یعنی گەنجەکانیان بێهیوا کردیە. ئێستا ئەمن یەکەم مەرحەلە سێمە لە کولیە بخۆم هەر چ لایەنێک بێ هەر چ حیزبێک بێ هەر چ سەرکردەیەک بیت گەنجەکانیان بێهیوا کردیە. تەعینات نییە هەر ئەو تسانە نییە ئەمنیش لەبێ تەعیناتی لە ترسی ئەوەی تەعینات نەبی هاتم دوکانم کڕیە گوتم بەشکەمەوە تەواوکەم مەرحەلە چاریش تەواوکەم ئەگە تەعیناتیش نەبی دوکانەکەم هەیە. واللهی پام لە حکوومەتی هەرێمی کوردستان چاوێک بەو تشتانەدا بخشێنن ئاگان لە هاوڵاتی بیت هاوڵاتی فەقیرە بە خۆیان تێرن بەس هاوڵاتیەک فەقیرە بەڕاستی ئەو ئاگان لێ هەبیت هەر ئەو داواکاریەم هەیە. دووبارە و سێبارە داوا لە حکوومەت دەکەین کەەوە ئاوڕێکمان لێ بداتەوە و بەهرە و توانایەکانمان ئاوا بە فیرۆ لە ناو دوکانێکی ئاوان نەڕواتن. بە پێش شارەزایان و توێژینەوەکان نەبوونی هەڵی کار بۆ گەنجان و جێهێشتنی هەرێمی کوردستان لەلایەن گەنجەکانەوە کاریگەریەکی خراپی دەبێت لەسەر ڕەوشی وڵات و بە مەترسی دەزانن. هۆکاری ئەم گەنجانە ڕاستی هەموو ئەو قەیرانە داراییە ئەو حکوومەتە ئێمە وای لێ کردو ئەو گەنجانە هەموو ڕووی لە دەری وڵات بکەن بەڕاستی ئەو حکوومەتە باوە بکات دانیشتووەک بکات لەگەی دانیشتووەک بکەن هەر 5 حزبەکەیە هەر دانیشتووەک بکات ئەم قەیران ئەم چارەسەری بکات سارسانە ئەو قەیرانە بکە باشە باوەکە ئەو گەنجانی لە وڵاتانە چەند برادێکی خۆمە شخصی ئەمە ڕۆشتن بۆ لای وڵاتی ئەڵمانیا کەنەدا سوید ڕاستی با لوس لەبەرچی لەولا خزمەت بکەن باوە لە وڵاتی خۆمان خزمەت بکەن چاکتر نییە. لە سەرەتای دروستبوونی قەیرانەکان و بەتایبەتی وەستانی پرۆژەکان و بەڵێندەرایەتی و نەمانی پێشینەی حکوومەت وەک خانوبەرە و هاوسەرگیری کوشتتوکاڵ و سندوقی نیشتەجێبوون ڕاستەخۆ کاریگەری نێرینی بۆ جوڵەی بازار و لە دەستدانی سەدان هەڵی کار دروست کردووە ئەمە ژوای کردووە ڕۆژ لە دوای ڕۆژ هەڵی کار لە کەرتی تایبەت و حکوومەت کەم بکات. محەممەد جەلیل بادینان سات بەردەڕەش.